لاجێک بینەرمانستاوتانە بێ بینەرانی عزیزی شارپرس بە شوی کە ڕاستەوخۆ لە شەقامی فولکەی هەواری شار بۆ بازگەی دۆڵە ڕوود لەگەڵتانم دیارە لە ماوەی ڕابردوودا گروپی کۆمپانیەکانی قەیوان لە سۆنگەی ئەسکردن بە بەرپرسیارەتیان لە چوارچەوەی کار و خزمەت گوزاریەکانیان بڕیاری بەجوود سایدکردن و بەرفراوانکردنی شەقامی فولکەی هەواری شار بۆ بازگەی دۆڵە ڕوتیاندا دارە لە ئێستادا ئەو پرۆژەیە تەواو بووە و شەقامەکە بەڕووی شۆفێران و هاوڵاتیان داکراوەتەوە کە لە ماوەی ڕابردوودا ئەم شەقامە کە ئێستا دەیبینن شەقامێکی یەکلاین بوو و لۆد و قەرەباڵخێکی زۆر و ئاستەنگێکی زۆری بۆ هاتوچۆ هاوڵاتیان دروست دەکرد بەڵام لە ئێستادا لەگەڵ بەرفراوانکردنی شەقامەکە و بەرفراوانکردنی شەقامەکە و بەجوود سایدکردنی شەقامەکە لە ئێستادا ئەو لۆد و قەرەباڵەخی و ئاستەنگانەی کە لە ماوەی ڕابردوودا بۆ هاوڵاتیان و سەردانیکەران و هاتوچۆکەرانی ئەم شەقامە دروست دەبوو لە ئێستادا ئەو لۆد و قەرەباڵەخیان نەماوە و کەم بۆتەوە دیارە ئەمەش بە پێی وتەی ئەو کەسانەی کە نزیکن لە شەقامەکە خودە و دوکاندارانەی کە لەسەر شەقامەکەن بازدەوە دەکەن کە لە ماوەی ڕابردوودا لەم شەقامەدا مەترسی زۆر بۆ ڕووداوی هاتوچۆ هەبووە مەترسی لەسەر ژیان و گیانی هاوڵاتیانە بوو بەڵام لە ئێستادا لەگەڵ بەرفراوانکردنی شەقامەکەەوە بە جوود سایدکردنی شەقامەکە لە ئێستادا ئەو مەترسیانە کەم بۆتەوە دیارە پرۆژەکە لەلایەن گروپی کۆمپانیەکانی قەیوانەوە جێبەجێکراوە بڕی تێچووی ئەم پرۆژەیە 5 میلیارد دیناری عێراقی بووە و بە درێژایی 4 کیلۆمەتر لە فولکەی هەواری شارەوە بۆ بازگەی دۆڵە ڕوود شەقامەکە بەرفراوان کراوە بە جوود ساید کراوە و ماوەی 3 مانگ دیاریکرا بوو بۆ تەواوبوونی پرۆژەکە دیارە لە وادەی خۆیدا پرۆژەکە لەلایەن گروپی کۆمپانیەکانی قەیوانەوە تەواو کراوە لە ئێستادا بەڕووی هاوڵاتیاندا کراوەتەوە دیارە لە ماوەی ڕابردوودا ئەم شەقامە کە یەکلاین بوو کێشە و گرفت و ئاستەنگی زۆری بۆ هاوڵاتیان دروست دەکرد لە ئێستادا بە پێی وتەی ئەفسەران و تەواو کەسانی کە لە بازگەی دۆڵە ڕوتن بازدەوە دەکەن کە لە ماوەی ڕابردوودا ئاستەنگێکی زۆر و زەخت و قەرەباڵەخی و ماندووبوونێکی زۆر بۆ ئەوان و بۆ هاوڵاتیان و شۆفێرانیش دروست دەبوو لەم شەقامەدا بەڵام لە ئێستادا لەگەڵ تەواوبوونی پرۆژەکە و بە جوود سایدکردنی پرۆژەکە لە ئێستادا ئەو لۆد و قەرەباڵخێ لەسەر شەقامەکە نەماوەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان لە ئێستادا بۆ ناوچەی شارباژێر و بۆ گوندەکانی شارباژێر و بەشێکی تر لە ناوچەکان لە ڕێگەی ئەم شەقامەوە هاتوچۆ دەکەن و سەردانی خۆیان دەکەن.